خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان باس لە بابەتێکی زۆر گرنگ ئەکەین کە پەیوەستە بە لایەنی کۆمەڵایەتیەوە نائاسوودەیی بەرامبەر ئەو کەسانی لە کۆمەڵگای ڕۆژانە بەرکەوتنمان ئەبێ کێن ئەو کەسانە زۆر جار پرسیاری ئەوە ئەکەین ئێمە لە ڕێگەی هەستەوەرەکانمانەوە بەرکەوتنەکانمانەوە ڕۆژانە بەرکەوتنمان هەیە لە خێزانەوە یەیتە کۆمەڵگا شوێنی کارەکە شوێنی خوێندنەکەت چوونە دەرەوە ئەمانە هەمووی بەرکەوتنە کەسی نزیکە کەسێکی دوورە هەندێک کەسمان هەیە کەسی وزە وزەو لێبەن هەندێک کەسە هەیە لە وەی کە وزەشت لێبا پێی نامورتاحیت نائاسوودە دەکات ئەم کەسانە پێڵن کەسانی ژەهراوی بزانین ئەم کەسانە کێن و چۆن لە ناو کۆمەڵگایا دروست ئەبن و دواجار ئێمە ڕۆژانە بەرکەوتنمان هەیە ئەی چۆن خۆمانیان لەگەڵا بگونجێنین خۆ ناتوانین لێیان دوورکەینەوە بۆیە گفتوگۆ لەسەر ئەم بابەتەکەی میوانداری زۆر بەڕێز پڕۆفیسۆری یاددەر دکتۆر ئەمیر خواکەرەم مامۆستای زانکۆشە بەڕێزیان ئێستا لە لای ئێمە میوانە دکتۆر گیان سڵاو لێ بێ و بەیانی باش سپاس بۆ تۆ زۆر بەخێر بێیت با باسی ئەوە بکەین ئێمە لە لایەنە کۆمەڵایەتیەکەوە ڕۆژانە بەرکەوتنمان هەبێت کەسێک هەیە پێڵێن کەسی ژەهراوی ئەم کەسە ژەهراویە کێیە کە نائاسوودەمانەکا ڕۆژانە؟ بەڵێ زۆر سپاس بۆ بەڕێزتان. من حەزەکەم پێش ئەوەی باسی ئەو کەسە بکەین و باسی پەیوەندی ئەو کەسە بکەین و کارلێکی ئەو کەسە بکەین، حەزەکەم باس لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان بکەین. چونکە پەیوەندیە کۆمەڵایەتیەکان بێگومان بمانەوێ و نەمانەوێ جۆری زۆرە. یەکێک لەوانە پێڵێن پەیوەندیە کۆمەڵایەتیە سەرەتایەکان کە ئەمە بێگومان لە نێوانی دوو کەسە دروست ئەبێت یان لە ناو خێزانە دروست ئەبێت یان لە خزم و کەسوکار و دەوروبەرەوە ئەمە ماوەیەکی دوورودرێژ ئەخایەنێ، ئەمە پەیوەندییەکی کۆمەڵایەتی سەرەتاییە. پەیوەندی کۆمەڵایەتی لاوەکی یان سانەوی بێگومان ئەمەیە لەوانەیە جەنابتان مەبەستان بێ لەناو دامودەزگاکانە، لەناو ڕێکخراوەکانە، لەناو پارتە سیاسییەکانە واتە بە کۆی گشتی کۆمەڵگایە. ئەم کەسانەی کەوا پەنا ئەبەنە بەر پەیوەندییەکی ژەهراوی بۆ بەرامبەرەکەیان، بێگومان ئەمە ئەچێتە تیۆری کارلێکی کۆمەڵایەتیوە کە لەلایەن چارڵز کولی و بترام سۆرۆکنەوە باس لەمە ئەکەن شێوازی ئەم پەیوەندیە کۆمەڵایەتیە و و کارلێکی ئەم کەسە بەسەر خودی خۆیەوە وەسەر و بەسەر خێزانەوە و لەناو کۆمەڵگا و لە شوێنی ئەو ئیشەی کەوا کاری تیاکا واتە جۆری ئەم پەیوەندیە ژەهراویە چەند جێگایەک و چەند شوێنێک ئەگرێتەوە. بۆ نمونە ئەگەر بێین کارلێکی پەیوەندی کۆمەڵایەتی ئەم کەسە باس بکەین لە ڕووی ڕەفتارەوە، بێگومان لە ڕووی ڕەفتاری کۆمەڵایەتیەوە و لە ڕووی ڕۆڵی ئەم کەسە و پێگەی ئەم کەسە لە ناو کۆمەڵگا چییە، ئەمە ڕێک ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ کاریگەری ئەبێ لەسەر دەوروبەر، بۆ ئەوەی جەنابت تیشکت خستە سەری، بێگومان هەندێ جار هەیە بەڕاستی وزەت لێ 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 ئەبا، وزەت لێ ئەبڕێ و ئینیرجیت دائەگرێ لەو شوێنەی کەوا کارەکەی، چونکە پەیوەندی کۆمەڵایەتی و مامەڵەکردن و ڕەفتار و ڕۆڵ و پێگە بۆ نمونە لە شوێنی کارا، پەیوەندیە کۆمەڵایەتیەکان و ئەم کەسەشی تیایە لە شوێنی ئەو کاری کە جەنابت ئیشەکەی لە ناو ڕێکخراوە پارتی سیاسیە، خوێندنگایە، زانکۆیە، کارگەیە، هەر شوێنێکە تەماشاکەی ئەم کەسە بە بەردەوام بەڕاستی تووشی تێکچوونێکی سایکۆلۆجی دەرونی هاتووە، نامۆیە لەگەڵ ناو خودی خۆیا و نامۆیە لەگەڵ کۆمەڵگا، تووشی هەڵچوون دێت. تووشی هەڕەشە دێ، تووشی قسەی ناشیاو دێ، ئەمە وا لە بەرامبەرەکە ئەکات بتەوێ نەتەوێ هەندێ جارێ بەرامبەرەکە خوێندنەوەیان بۆ ئەو کەسە لە رووی ئاستی هۆشیاری کۆمەڵایەتیانەوە تا ڕاددەیەک بەڵانسێک وەرەگرن، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ ئەو بەڵانسەی کەوا وەریان گردووە ئەو کەسانە خودی خۆیان ئەخۆنەوە لە پێناو ئەوەی ئەو کەسە بەرەو چاکتر بڕوا بەرەو باشتر بڕوا، بەڵام بەداخەوە ئەم جۆرە لە ناو کۆمەڵگای ئێمەیە، لە ناو خێزانی ئێمەیە، لە ناو تاکەکانە بوونەتە کارلێکێکی کۆمەڵایەتی ڕاستەوخۆ بۆ ئەوەی کە کەسی بەرامبەر بە هەر شێوە لە شێوەکان بێت ئەو پێشوەختە بڕیاری لەسەر لەسەری داوە لە شوێنی کار لە ڕووی ئاستەوە لە ڕووی جموجۆڵێوە لە ڕووی ڕەفتارێوە ئەم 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 پەیوەندیە ژەهراویە بێگومان هەم لە توانای خۆی کەم ئەکاتەوە و هەم لە توانای بەرامبەر ئەبڕێ و کەمی ئەکاتەوە و هەم لەو شوێنەی کەوا تۆ ئەتەوێ ئاستێکی بەرز لە خوێندنا بێنی تەماشاکەی بە بەردەوام ئەم کەسە کەسێکی ڕەشبینە ئەم کەسە ڕووناکی لە ناو دەموچاوێ نابینی چونکە بۆ نمونە تۆ پەیوەندیە کۆمەڵایەتیەکانی خێزانی و یان ناو خۆی خۆمانە ئێستا من من شێوازێکی پەیوەندیم لەگەڵ ئێوە و هاوڕێکانتانە بینی ها چۆن ئەڵێ هەندێک جار هەیە بە شێوازێکی زۆر زۆر سادە و ئەوە چۆنی باشی بەیانی و باش بە شێوەیەکی زۆر زۆر لەگەڵ ڕێزم سادە و سارد. چ جای ئەوەی کەوا دێت باوەش و پێ ئەکات و ئەملا و ئەولا و ئەگرێ و دوو قسەی خۆش ئەکات و یەکسەر پێت ئەڵێ بۆ نمونە سەحەرخان سەفەرێکی کردووە ئەڵێ چاوم ڕوون چەند خۆشە کە ئەڵێ چاوم ڕوون سەحەرخان هەست بە گەشەیەک ئەکا هەست بە بارێکی تەندروستی دەروونی خۆش چاک باش ئەکات بەو پێشوازی کەوا لێکرێ ئەی ئەی ئەگەر هاتوو پێچەوانەکەی بوو بە پەیوەندیەکی ژاراوی هەم بڵێ سەحەر هەمیسان هاتەوە تۆ تەماشای من بمبەخشە چونکە کە نمونەی زیندوو بەکار ئێنم من ئەمە لە شوێنی کارەکە لە نێوانی کارمەندەکانە بگرە بۆ سەرەوە بۆ بۆ بەڕێوەبەر بۆ شوێنەکان ڕەنگدانەوە ئەبێ دروست بکە ئەبێ ئەو کەسێک کەوا هەستێکی لەلا دروست ئەبێ لە لایەنی پەیوەند پەیوەندیەکی ژاراویوە بێگومان ئەمە ڕۆژانە ئەگەر هاوڕێکانی ببینێ بەم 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 گەشبینیە بەم مامەڵە باشە بێگومان من پێم وایە ئەمە کاریگەری لەسەری ئەبێت و بەرەو هەنگاو بەرەو باشبوونەوە ڕۆ ئەی ئەگەر بێت و پەراوێزی بخەی ئەی ئەگەر بێت و ئەم کەسە لە بازنەی پەیوەندیە باشە کۆمەڵایەتیەکان دەری بکەی لەوانەیە ئەم کەسە ببێتە کەسێکی نامۆ لەوانەیە ئەم کەسە ببێتە کەسێکی توندوتیژ ببێتە کەسێکی تووڕە ببێتە کەسێکی گۆشەگیر ببێتە کەسێک ئیتر چۆن ئەڵێی لە شیزۆفیرینیایە لەوانەیە لە شانزە حەڤە نەخۆشیەکە لەوانەیە دە دوانزەیەکی توش بێت و ڕەنگدانەوەیشی لەگەڵ خۆیشیا دروست بکا بۆ بەرامبەرەکەی. دکتۆر ئەمیر ئێستا کەواتە هەندێک بە پێی قسەکانی جەنابت ئەوەنەی کە من تێگەشتم هەندێک لەو کەسانە ئێمە خۆمان درکی پێکەین ئەمە من خەریکم وزەیەکی نەرێنی لێ وەرئەگرم بێگومان. یان دڵی لەگەڵ دڵی منا نیە و بەڵام مامەڵەشی هەن لەگەڵا ئەکەی. ڕێک ڕێک لەوانەیە تۆ خزمت بێت لە بەڵێ. خێزانەکەتا بێت لەوانەیە بەڕێوبەری ئیشەکەت بێت بەڵام هەندێک جار مەحەبەتەکە مەحەبەتێکە ئەڵێی دەستت کەلەپچە ئەکات ئا ئەمە هەر ئەکرێت یەعنی مەحەبەت بێت بەرەو ڕوو نواندنێک بێت بەڵام هێشتا هەر کەسەکە ژەهراوی تۆ بێت؟ تەماشاکە ئەمە جارێ جارێکی دیکە ئەمباتەوە بۆ تیۆرێ لە تیۆرەکانی عەلی وەردی باپیرەمانە لە کۆمەڵناسیە بەڕاستی هەندێک جار هەیە دووفاقی هەیە لە ناو کەسەکانە من لەگەڵ ڕێزم من لە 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 زانکۆ بۆ خوێندکارەکانم باسێکم بەڕاستی ئەم دووفاقیە هەندێک جارێ بێتە سێفاقی باوەڕکە هەندێ جارێ بێتە چوارفاقی واتە چوارڕووی بە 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 گوێ بە پشت بە پێش بە چاو بە دەم ها بە زمان بۆیە ئێمە لەو کەسانە بەڕاستی ناکرێ هەموو شتێک بخەینە ژێر دەستیان ناکرێ متمانەیەکی لە ساسەیە پێ من لەگەڵ ڕێزم ئەمە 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 توێرە ئەمە توێرە و من وەکو یاسای کۆمەڵایەتی قسەی لەگەڵاکەم چکە تۆ بتوێنێتی ئەم پەیوەندیانە لە ڕووی ڕەفتار و ڕۆڵ و پێگەوە کۆمەڵێ یاسا هەیە من لەو یاسانە نابێت ناکرێ سەحەر خان هەموو شتێکی خۆی بۆ من باس بکات بە مەرجێ بزانێ من پەیوەندیەکی ژاراویم لەناو خودی ئەمیرە بەدی کردووە تۆ تەماشاکە بەڵام لەگەڵ ئەوەشا جەنابت تیشکە خەیتە سەر خۆشەویستی ئێمە چۆن لەگەڵ ئەمەیا مامەڵە بکەین خۆی ئەمە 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 گرنگیەکەی لێرەیە مەهامەکە لێرەیە ئەرکەکە لێرەیە ئێمە ئەم کەسە هاوڕێمانە ئەم کەسە لەناو خێزانمانە، ئەم کەسە ئەندامێکی خێزانمانە، ئەم کەسە خزممانە، دۆستمانە، برادەرمانە، هاوپیشەمانە. بێگومان ئێمەی دەوروبەر کە هەست بەمە ئەکەین نەبێتە شتێک ئێمە بێن گروپ دروست کەین ئەو لە دەرەوەی گروپەکە بێ، نەخێر بە بەردەوام بێ بە ڕەفتارە جوانەکانی ئێمە، بە مامەڵەکردنی جوانی ئێمە، بە خۆشەویستی ئێمە، بە باشی ئێمە، بە چاکی ئێمە، باوەڕ بکە زۆر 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 جار ئەڵێ چۆن ئەڵێ تەها دوو تەحاب بوو تۆ هەندێک جاری هەدی دیاریکی بچوک ئەبەخشیتە بەرامبەرەکە ئەو لەو خۆشەویستیەک ئەیگرێ خۆ بەوت نەبەخشیوە بەس پێی خۆشە کە من ئەم دیاریم لەناو خێزانەکە یان لەناو برادەرەکانە یان بۆنەیەکە یان ئەوەیەکە تەماشاکەی ئەمە وا لە بەرامبەرەکە ئەم بەرامبەرە مەرج نییە هەتا هەتا بێت ئەو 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 پەیوەندی ژاراوی پێ بێت چونکە ئینسان قابلی گۆڕانە یعنی مەحاڵە تۆ لەسەر ڕیتمێک بڕۆی هەتا هەتا ژیانت بێت کۆتایی پێ چونکە تۆ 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 تۆش سنوورێکت هەیە بۆ ئەو پەیوەندییە ئەم پەیوەندییە هەندێک جار هەیە بەڕاستی مامەڵەی لەگەڵەکەی ناچار بوویتە شوێنی کارەکەتە شوێنی ئەوەی تا هەندێک جارش هەیە بەڕاستی ئەگەر هەر بزانی ئەمە هەر ژاراویە و زۆر خراپ و کاریگەری لەسەرت دروست ئەکات و هەندێک جار هەیە ناو ناو تۆرەت لێ ئەنێ و شتی خراپ بە ناوتەوە ئەنێت و دەی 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 ئەچێتە سەرەوە بەڕاستی من پێم وایە ئەمە بەڵانسێکی بۆ ڕابگری و پێی بڵێی و ئامۆژگاری بکەی ڕێنوێنی بکەی وەندێ جار شەیە بەڕاستی لێی دوور بکەویتەوە یعنی ناکرێت تۆ من چەند جارێک چەند هەنگاوێک ئەنێم بۆ چاکردنی تۆ کە تۆ ئەزانم پەیوەندیەکی ژاراوی بەدەم. دەم قسەم پێ ئەڵێی، بە گوێ قسەم پێ بوترێت هەر تەئیدی ئەکەی ئەڵێی بەڵێ وایە و بە چ هەندێ جاریش هەیە بەس قسەکردن نییە منە لە ڕووی جەستەوە هەر لە ڕووی جەستەوە لە ڕووی بینینەوە ئەتەکێتێکی جەستە و خوێندنەوەم بۆ ئەم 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 کەسە هەر لە ڕوانگەی حەرەکەتی جوڵەی ئەوەی تەماشاکەی ئەوەش ها هەندێک جارێ ئاوهایە کرد لەگەڵ ئەکات چاوێکی ئاوا لێ ئەکات واتە تانەیەکی ناشرین لە تۆ ئەیا ئەوەش ئەچێتە ناو پەیوەندیەکی ژەهراویە قسەیەکی ئاواکە زمانی ئەجوڵێنێ لێوی ئەجوڵێنێ یان چاوی ئەجوڵێنێ یان برۆی ئەجوڵێنێ ئەم کەسە یعنی ئەمەنە شارەزایی پەیدا کردووە لە پەیوەندی ژەهراوی هەموو گیانی بۆتە ژەهراوی بە حەرەکەت بە جوڵە بە قۆڵ بە با بە گوێ بە مل بە چاو بە هەموو جەستەی بەڕاستی ئەمە پێی ئەڵێن چۆن ڵێ خاوەنێکی ئەزموونی تەواو لە پەیوەندی ژەهراوی. باشە دکتۆر زۆر کات ئەم هەموو تایبەتمەندیانی ئەم کەسەو دەرخست بەڵام شتێکیش هەیە پێڵێن جوانی بەڵێ. باشە لە جوان ناسیە ئێمە ناچینە سەر ئەو بابەتە بەڵام شتێک هەیە ئەڵێ جوانی چییە جوانی ڕووکەشم نییە جوانی ڕۆحە بەڵێ بێگومان. یانی میهرەبان بە جوانیت ڕاستە. لێکەوتەی باش هەبێ جوانیت ڕاستە. بتوانی مامەڵە لەگەڵ ئەو کەسانە بکەی تۆ جوانیت. بێگومان. ئێمە کە بتوانین مەجبوور بین ئیش لەگەڵ ئەم کەسانە بکەین چۆن میهرەبان بین بەرامبەریان یانی ئەزانم سور ئەزانم ئەم ماسکانەی پێ بەردەوام ئەیگۆڕێ ئەمیان دانێ دانەی کاپۆشێ ئەمیان دانێ دانەی کاپۆشێ من ژێر ماسکەکەی ببینم هەتا چەند جار ئەتوانم لەگەڵیا بڕۆم ئەگەر باش نەبووین جا خۆمی لێ دوورخەمەوە. یەک یەک بابەتی دیکە هەیە ئێمە چاکسازی کۆمەڵایەتیمان هەیە خەڵکانێک هەیە دزی ئەکات تاوان ئەکات ناپاکی ئەکات بەڕاستی لەوانەیە لە پسپۆرێکی ئێمە وەکو کۆمەڵناسی وەکو سۆسۆلۆجیا وەکو سایکۆلۆجی لەوانەیە بڕیاردان لەسەر ئەو کەیسانە لای ئێمە ئاسانە چونکە ئاسانەکەی چییە ئێمە ئەچین چۆن ئەڵێ لە دوای لە دوای زانست و توێژینەوە و لێکۆڵینەوە لە کەسێتی ئەم کەسە ئەکەین بۆ پەنای بردووەتە بەر دزی بۆ پەنای بردووەتە بەر تاوان هۆکارەکانی چییە پاڵنەرەکانی چییە ئەها واتە ئەم کەسە لای ئێمە ئەندامێکە لە ناو کۆمەڵگا ئەندامێکە لە ناو خێزان ئەوەی ئێمە هەوڵی بۆ ئەدەین بێگومان چاکسازییە ئەوەی هەوڵی بۆ ئەدەین ئێمە بەڕاستی چاکبوونەوە و باشبوونەوەی جەنابتە و میهرەبانی ئەو کەسانەیە کەوا مامەڵەی لەگەڵ ئەکەن بە ژیانی ڕۆژ چونکە ئەو کەسێکی سادە نییە بەڕاستی کەسێکی نەخۆشە من کە وتم نەخۆ ئیستا لای ئێمە هەر ئەڵێ نەخۆشە شێت بوویتە ئەڵێ ئەمەوێ ئەمەوێ بچم بۆ لای پسپۆرێکی دەروونی هەندێک کەیس هەندێک حاڵەتم هەیە هەندێ هەندێ شت بەسەرما هاتووە ئەمێ باسی بکەم یەکسەر لە دەوروبەرەکەیە ئەگەر بیزانن ئەڵێ ئەوە چیە شێت بوویتە ئەو چوتە لای نەخۆشی دەروونی ئەوە فێ ئەو گرێ ئەوە هەستریاو هەیە ئەوە سەرع و ئەم کەسە کەسێکی نائاساییە لەگەڵ کەسە ئاسایەکانە جیاوازیە بەڵام ئەو جیاوازیە ئەبێ ئێمە بە هەنگاوەکانی خۆمان، بە باشەی خۆمان، بە مامەڵەی خۆمان، بە ڕەفتاری کۆمەڵایەتی خۆمان، بە پتەوکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکانی خۆم، مەرج نییە هەموو جارێ ئێمە گوشار و فشار بخەینە سەری، مەرج نییە بە هەموومان و ئامۆژگاری بکەین، ناکرێت تۆ بەس ئامۆژگاری، هەندێ جارێ با گوێشی لێ ڕابگرین، هەندێ جارێ با بواری بۆ بڕەخسێنین، هەندێ جارێ با ژینگەکەی، چونکە ئەمە ژینگەیەکی کۆمەڵایەتی، بارودۆخێکی ئابووری کۆمەڵایەتی سەخت وای لێ کردووە ئەم کەسە وا بکا، ئەم کەسە لە ناخە لەوانەیە وا نەبێ، بەڵام وای لێ هاتووە گرانترین شت ئەوەیە قورسترین شت ئەوەیە گەڕانەوەی ئەو کەسەیە بۆ بۆ حاڵاتی تەندروستیەکەی خۆی ئەمەش بەڕاستی بە هەمومان ئەکرێ تەنها بەس بە پسپۆرێکی سۆسۆلۆجی و سایکۆلۆجی ناکرێت بەڵام لە شوێنی کارەوە لە بەڕێوبەری کارەکەەوە بگرە لە مامۆستاکەەوە بگرە لە باوکەکەەوە بگرە لە دەوروبەرەکەەوە بگرە چونکە ئەو سایکۆلۆجیەتی تێکچووە چونکە کەسێکی ئاسا بەو شێوازە مامەڵە ناکە پەنا باتە بەر جنێو پەنا باتە بەر قسەی ناشیاو واتە شڵەژاوە ئەمە لە دەروونێکی ناتەندروستی هەیە باشە ئێمە جای ئەوەی خۆمان دەروونمان تەندروست بێ بەڕاستی ئێمە هەندێک جارێ من خوێندکارەکانم ئەبەمە نەخۆشخانی سۆزی دەروونی من لێرەوە سواس پێزانینم بۆ یەکێتی ژنانەیە کە نەخۆشخانی سۆزی دەروونی دروست کراوە بە دەیان ژن و کچی لێ تایبەتمەندە بە ژنان و ئەوە تۆ بڕۆ چۆن چۆنەتی مامەڵەکردن لەگەڵ ئەوانە تەماشایان بکە بە دەیان نەخۆشیان تیایە بەڵام ماوەی مانگێ دوو مانگ سێ مانگ شەش مانگ کەیسەکانمان هەیە من بن بەش بە حاڵی خۆم هاتوچۆیان ئەکەم و یارمەتیان ئەیەم و خوێندکارەکانم ئەبەم ئێمە ئەبێ ئەبێت بەڕاستی تێکەڵاو بوون دروست بکەین ئەبێ پەیوەندی کۆمەڵایەتیمان پتەو بکەینەوە نەبینە ئەندامێک یان خێزانێکی چۆن ئەڵێ سەربەخۆ بەس خودی خۆمان نە ئەبێ مامەڵە لەگەڵ ئەمانەیا بکرێ ئەبێ پەیوەندیەکانمان زیاد بکەین ئەبێ هاموشۆمان لەگەڵیانا زیاد بێ ئەبێ زیاد بۆیان بدوێین و ئەبێ هەندێ جار هەیە بەڕاستی ژینگەکانیان بگۆڕین و گوێیان لێ ڕابگرین. دکتۆر ئێستا جەنابت باس لەوە ئەکەی. هەندێک جار من بەرپرسم بۆ ئەوەی کە لەگەڵ ئەو کەسەیا بڕۆم تاکو ئەو بە خۆیا بچێتەوە بەڵێ. بەڵام هەندێک جار ئەو کەسە هەست بە کێشە لە خۆیا ناکا خۆی زۆر بە حەقیش ئەزانێ هەر بۆیە بەردەوام ئەبێت هەندێک جار لەوانەیە چوونی من لەگەڵ دۆخەکەیا وا بکات زیان بە خۆم زیاتر بگەینێ ئەگەر بە کورتیم پێم بڵێی لەگەڵ کەسێکی وایە بە تایبەت ئەگەر نزیکت بوو دایکت بوو باوکت بوو هاوڕێت بوو هاوسەرت بوو لەگەڵ ئا ئەمەیا چی بکەی بۆی کە زیانی کەمترت پێ بگات؟ بەڕاستی ئەمە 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 پرسیارێکی چۆن ئەڵێی ڕاستەوخۆیە بۆ ئەو کەسەی کەوا بەو شێوازە مامەڵە ئەکات من لێرەوە پێی ئەڵێم یانی ژیان بەردەوامی هەیە بەڵام بەردەوام بوون بەو عینادی و چۆن ئەڵێ کەللە ڕەقیە نییە کە بە بەردەوام خۆت بە ڕاست بزانی چونکە کەسی بەرامبەر یانی تۆ هەموو جارێ گوڵ پێ ئەبەخشێ قسەی خۆشت پێ ئەبەخشێ یانی ئەچێتە ڕادەیەکی ئەوە دوایی زۆربەی زۆری ئەو کەسانی کەوا کارت لەگەڵا ئەکەن بەڕاستی پەنا بەنە بەر دووربوونەوە واتە تۆ زیاتر نامۆ ئەبی تۆ زیاتر نەخۆش ئەکەوی تۆ زیاتر گۆشەگیر ئەبێ هەڵچوونت زیاد ئەبێ نەخۆشیەکەت زیاتر ئەبێ کاریگەری زیاتر لەسەر خودی خۆ دەبی جای بەرامبەر چونکە بەرامبەر هیچ حەلێکی دیکەی بەدەستەوە نییە بەڕاستی دوورکەوتنەوەی ئەبێتە بژاردەی چونکە لە چاکەی خۆی لە باشەی خۆی لە ئامۆژگاریەکانی خۆی سنوورێک هەیە ئایا تا چ ڕاددەیەک ئەو کەسە بەردەوام ئەبێ بووە و ئەوەستێ یان دوور ئەکەوێتەوە ئەوە لای خودی کەسەکە ئەکەوێتەوە کە تا چ ڕاددەیەک کاریگەری ئەو پەیوەندیە ژەهراویە لەسەر ئەو دروستەکە هیوادارم ئەو کەسەی سە گوێی لێمان بێت بە پێداچوونەوەیەک بە خودی خۆی بە کەسایەتی خۆی چونکە ئەو خاوەن کەسایەتیە خاوەن ڕەفتارە ڕۆڵی هەیە پێگەی هەیە هیوادارم ئەم قسانەی ئێمە وەکو نمونەیەکی گشتی ئێمە باسمان کرد example ێکە sample ێکە هیوادارم ئەو کەسانی کەوا پەیوەندیە کۆمەڵایەتیە ژەهراویەکان بەکار ئێنن بۆ بەرامبەر باوەڕ بکەن پێش ئەوەی ئازار بە بەرامبەر ببەخشی ئازارت بە خودی خۆت و ناخی خۆت بەخشیوە. دەستەکانت خۆش بێت سپاس دکتۆر بۆ تۆ. هیوادارین ئەو کەسانەش چارەسەر بن یانی بێنەوە ناو بێگومان. کۆمەڵگا و ژیانێکی ئاسایی هەبێ دووبارە سپاس بۆ تۆ چاوتان بێگومان ئەو ماچەکەم. بابەتە کۆمەڵایەتیانە چەنێک گفتوگۆی لەسەر بێگومان بکەین وایە. لق و پۆپی زۆر لێ بێتەوە دووبارە سپاس بۆ تۆ سپاستان ئەکەم. دەست.